بینەرانی و بیسەرانی ڕادیۆنینا لە هەرکوێ هەن گەرم و گەشتترین سڵاوەکانی ئێمەتان پێشکەش. لە ماوەی ڕۆژانی ڕابردوودا شارەکانی کوردستان شایەتی خشونەت و توندوتیژی بۆ سەر ژنان و جەنایەتگەلێک لەمبارەوە بوو. ئەگەرچی ئێمە سەبارەت بە توندوتیژی بۆ سەر ژنان قسە و باسگەلێکی زۆر و هەروەها نووسراوگەلێکی زۆرمان بووە، بەڵام لە تەوەری ئەمجارەماندا بۆ قسە و باسێکی زیاتر داوەتمان کردووە لە محەممەدی ڕاستی، دەبیری دەفتەری کوردستانی حزبی حکمەتی خەتی ڕەسمی، بۆ ئەوەی کە قسە و باسێکی زیاترمان لەمبارەوە بێت. سەرەتا بەخێر بێن هاوڕێی هەمەی ڕاستی. زۆر ممنون. منیش سڵاوێکی گەرم و گۆر پێشکەش بێ ئەوەی خۆشەویست و بینەران و بیسەرانی رادیۆ نینای خۆشەویستەکەم. ئێمە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا لە چەندین شاری کوردستان شایەتی توندوتیژی بۆ سەر ژنان و قتڵ و کوشتاری ژنان بووین. من سەرەتا پێم خۆشە دەنگ و باسەکان لە دەمی تۆ ببیسم. فەرموو. ئێوە ئیشارەتان پێکرێ، مە بەرنامەمان بووە و شتمان نووسیوە لەسەر ئەم مەوزوعە. وەلێ من بەش بە حاڵ خۆم وا ئەزانم ئەگەر هەرچی ڕۆژە لەسەر ئەم مەوزوعە بنووسین و قسە بکەین، نەک هەر ئێمە، هەر ئینسانێکی ئازادی خواست، هەر ئینسانێکی بەرابەری تەلەب، هەر ئینسانێ وا زەڕەیەک ئینساف لە وجودیا بێ، هێشتا کەمە، چونکە زەخمەکە زۆر زۆر قوڵە. وەکو خەبەر من باسیکەم بەو جۆرە لە سایتەکانە، مەسەڵەن سایت هەنگاو نووسیویەتی لە چوار مانگی ئەوەڵی ساڵی 1400 چواردە نەفەر ژن لە شارە مختلفەکانە، هەر لە سنە و کامیاران و سەحنە و تا شنۆ و نەقەدە و مەریوان و سەقز و ئەمانە بۆکان و لە شارهای مختلفە، ئەو ئەندازەیەکە تازە بیسرا بێت، ئەو شێوانە بیسراوە و ڕاحەتکراوە بەژێرخۆڕە ئەو بەجێ خۆی. ئەمەڵەن ئەم جەنایەتە بەرامبەر بە ژنان ئەنجام بووە و ئەوە تازە تا مانگی چوارە. لەوە دووە لە مانگی مرۆڤدا دوو خوشک لە شاری سنە لە حاجیاوە بە وەسیلەی شووی یەکێکیان، هاوسەری یەکێکیان ئەکوژرێن و کابرایش هەڕەشە ئەکا لە تەواوی ژنانی خانەوادەکە کە نایڵێ تاقیان بمێنێ. و بلا فاصلە چەند ڕۆژ دوای ئەوە یەکێتر هەر لە دێهاتی دەوروبەری شاری سنالەیەکە لە باخەکانە ئەڕوات ژنەکەی خۆی و خانەوادەی ژنەکەی کە باوکی و دایکی و برای و خوشکی و هەر پێنجەکەیان و دوای ئەویشە خۆی ئەکوژێت. ئەمانە هێشتا لەسەر ئەو ئامارە نین و بە ئیزافەی ئەمە ئاخرین موردیش هێشتا ئاخری ژنیە، چونکە لە سەحنە دووبارە یەکێتر بەدەست براکەی کوژراوە. موردێتر لە چۆڕا بووە، لەبێن چۆڕ و نەنا شوێنەکەی گاوداریاتیا منیرە خانمی قادری بە وەسیلەی شووەکەی ئیبراهیم بەر لەوە ئەیخنکێنێ و دوای شتیکە تیکەیە کات و زۆر بەداخەوەی خاتە ناو فازڵاوی گاوداریەکە کە لەوێ کاری کردووە. یانێ ئەمە بنیام نازانێ ناوی بنێ چی، قتڵ، ناموسی، جەنایەت، کوشتار، ئەسڵەن ناوێکی بۆ نادۆزیێتەوە. ئەو نە ئێشەکەی زۆرە، ئەو نە جەنایەتەکە ئەمیقە. ئێوە ئاماژێتان بەوە کرد کە هەر لە ماوە کورتا چواردە ژن لە شارەکانی کوردستان کوژراون، بۆ نمونە لە شار سنە، لە مەریوان، ماوەی لەوە پێش کچێک لە شاری سەقز سوسێنرا لەلایەن دەستگیرانەکەیەوە. چەند ڕۆژی ڕابردوو لە شاری هەرسین لە کرماشان ژنێک کە دوایەوە ئیزدواجەکە لەلایەن ئامۆزاکەیەوە کوژرێ. ئەمە تەنیا بەشی
کوشتاری ژنانە جنایەتێکە بۆ سەر ژنانە کرد بێجگەلەوە و ئێمە ڕۆژانە بەدەیان و سەدان مورد شایەتی توندوتیژی لە ناو ماڵ و توندوتیژی خانگی بە قەولێ کە من و تۆ نایەن بینین و ژنانیش بەشێکی زۆر هەر جورئەت ناکەن تەنانەت لای بنەماڵەکان باسی بکەن پێت وایە هۆکاری ئەم توندوتیژیانە ئەم قەتڵانە لە کۆمەڵگای ئێرانە لە کۆمەڵگایەکە سیستمی سەرمایەداری ئیسلامی بەسەر یازاڵە و بەتایبەت لە کوردستانە کە فەرهەنگێکی هین بەسەر یازاڵە ئەم هۆکاری ئەم توندوتیژیانە بۆچی ئەگەڕێتەوە من وازانم کە ئەمە ئەسڵەکەی ئەساسەکەی هەڵگەڕێتەوە بۆ ئەو سیستمە وەها بە سەردەورۆ بەڵێ ئەم کاک فلانە کەسە ئیبراهیمەکە ژنەکەی ئەخنچێنێ و تیکە تیکەیشی ئەکات و ئاواش ئەو بەڵایشە بەسەری یێنێت ئەمە جەنایەتە ئەمە مجرمە ئەمە ئەشێ حتما بە عنوان مجرم بناسرێت کاملا دروسە و ئەو موارەتریشە وا خۆت ئیشارەت پێکرد چ لە ناو ماڵا چ لە تماشاکردنا چ لە بازاڕ ڕۆشتنا چ لە خەریدکردنا چ حەتا لە زەماوەند چوون و لە پرسە چوون و شیوەنە بە ئەنواع و ئەشکال ژنان مورد تەجاوز و مورد خشونەت قەرار ئەگرن ئەوە باشتر ئەوەسە ژنان خۆیان کە من مواردێک پرسیومە و باسیان کردووە و گریان و شیوەنیان کردووە بە شوێنی و لەملاو لەولای شۆ بەرنامەی مختلف بڵاو کراوە سۆ هەر بیستومە لە زوان ئەوانەوە بی بی سێ بنیام بزانێ عمقی ئەم جەنایەتە چەندێکەوە سەرەڕای ئەمە سیستمێک کەها بەسەر دەورۆ ژنان بە بنیام نازانێ ئەوەکەی وێژن دەلیلی چییە ئەو سیستمە ژنان بە نیوە بنیام ئەزانێ یانی بۆ حسێبە ئەمە هەڵگەڕێتەوە بۆ کەلتوری ئیسلامی و ئەو دابوونەری تێکەی مەسەبیە کە بەسەر کۆمەڵگا زاڵە وایە بینی جەنابە کاملا دروسە سیستم سەرمایەداری لە هەر شوێنێکە لیباسی هەنە بەریە پۆششێکی ئەس قاڵبێکی گروە بۆ خۆی لە جامعەی ئێرانە کە سەرمایەداری بۆ ئەوە کە ئیمڕۆ نیازی بە نیروی کار نییە و هەرچێ قانونیتر ڕەحەتتر پوشیدەتر نیروی بێکار بنێرێتە ماڵۆ ئەو ئیستفادە ئەکا لەم ڕەوشە لە ئیسلامیەکەی کە ژنان کار نەکەن ژنان حەقیانەوەسە مناڵیان بێت کاسە کۆچک شۆرن جل شۆرن شووەکەیان پەروەردەکەن و ئەم سیستمە بەم جۆرە بەشێک لە خەرجەکان خۆی لە زەحمەتەکان خۆی لە وەزایفی وا خۆی هەسی کە ئەشێ سەرسرویس دروستکە ئەشێ ڕەخشوویخانەی بێ ئەشێ دووش و حمامی بێ ئەشێ ئیمکاناتی ببێ بۆ ئەم کرێکارەکە لەلایە کارەکە ئەشێ شوێنی ببێ بۆ پەروەرشدان ئەم بناڵانە نۆکلوبیایەکی خاڵی خۆ نابێ بە غەزا ئەم قانونیە داناوە و ڕەحەت و ئاسووە ژن لە ماڵۆ وەکو بە وەزیفەی خۆی ئەزانێ بیکە بە غەزا و پیاو ئامادەکە و مناڵ پەروەرش بە و بینێرێ بۆ مەیان کار ئەو میزانە لە ژنانیش کە ئیتر زندگیان بەڕێوە ناچێ بەو جۆرە هەر لەم سایت و شتا باسیە کریە کە 6 ملیۆن ژنی ئینسانی بێکار ژن و پیاوی بێکار لە جامعەی ئێرانە خەریک کارن بە شێوەی ژێرزەمینی کە بگرە زۆر زیاتریشە لەم 6 ملیۆنە دەرسەدێکی زۆر زۆری یعنی لە نیوەی زۆر زیاتری ژنانن کە ئەم میزانە لە ژنان کە لەو شوێنانە کارەکەن لە هیچ نەوع مەزایایەک بیمەیەک بێداشتێک ئەم شتانە وا باسم کردساڵەوەن غەزا خۆ لەمانە هیچ کامێکی بەرخوردار نین و بە حقوقێکی زۆر کەم بە ملیۆنێک و 500 هەزار تا 2 ملیۆن تمەن کە بەش هیچ ناکا کارەکەن ئەم سیستمە بۆ ئەم باشتی سەرمایەی خۆی بۆ پڕکردن گیرفان خۆی ئاوا خەریکە ئەمەڵەکە و ئەبزارتریشی ئەس خۆ ڕەحەت واسۆ نایە بێژن من وەڵا ژنە چەوسێنمە و مرقینمە لە ژن و ژن حەقی نیە واناکە ئەو لە ئەنواع ئەبزار وەسیلە مەسەب کە خۆت ئیشارەت پێکرد ئیسپادەکە مەلاکان ئەکەن بە پش بڵەنگووە هاوارەکەن ئایە دێننۆ سوورەی ئەلنەسا ئەخوێننۆ ئایەی 36 باسەکەن کە
جنی و بنیامه جن ناقص الاقل جن اگر بجوتی نکر اشی لی بیجن اما سا او سا با انواع و اشکال جن تحقیر کن و بوش قلا با پی او قانون اسلامی جن اخنا گوشه ما و متاسفانه بران برکشی کپیاوه و ازانیت شوتیک دو شوتیات جن بر هر دو بالی و رو اکات جنو دکار هات و سو هیلاک و اشه غزا حاضر بی و اشه منال پاک بی و اشه فلان بی و اشه هزار و یک اشه نابی برواته در و اشه غزا آخر تو بکام کار وا کردو تا بوچی وازانی ام جنبه کاره بوچی وازانی زحمتی نکشاو بوچی وازانی هر تنیا تو هیلاک بوی بو دشمن اصلیه که خود که سرمایه داری و حکومت بو او ناناسی بو او نازانی که او وظیفه یسی تو با اصراحت و با پاکو تمیسی هر واکه لما رو چود باشه من اشارت با اشتیکر هاور محمد لیره لکومالگای سرمایه داری پیاوان پیاوان که بشه که زور لپیاوان اشن سرکار اچو سین نوه و جنان بشه لطبقی کریکاری او جامعه بدوقات اچو سین نوه هم للاین رژیمی ده سالات داره و هم للاین کسوکار و مردو خزم و کسی نوه اما دیار اشارت باوکر که جمهوری اسلامی یان سرمایه داری لبر خاطی اوی که اگر جنان پشن سرکار ابي رخشور خانه داني ابي تشيش خانه داني لسر هنا كان قطعا نا جمهوري اسلامي نا هيش ولاتي كي سرمايه داري او كارنا كما قل لدنياي كي سوسياليستي وبرابرا كا انسان كان ازاد وبرابرا دولتي كي سوسياليستي بتواني او كاربكا من اشاري شهر وها بوكر كا لدنیای سرمایه داریا جنان وک نیوی جامعه و نیوی طبقه کریکاری او جامعه بیکار لبروی که ارتشی بیکار که زور بولد نو جامعه سرمایه داریا توانه به اشتیه خوی کریکار استثمار که و اگر بیجید اگر تو کار ناکی بو حقوق کم که پیتام رازی نبیه و کسی تر هیا هموی امانه دست دا به دست یکو که بوشی و خشونت لناو جامعه نهادی نبی بلام ایما لیرا هرچن سرطا باسم کرد قصو باسی زور مالن بارو کرده خب حتا کنه سرمایه داری بمینه حتا ده صلاتی اسلامی و مذهبی بمینه لهر کمالگاه که مذهبی ها نکتنیاند اسلامی ها ام خشونت با سر جنان دریجه هیا لأیستا لآیم روا الکی هلسو راوان و تکوشرانی مافی جنان و کرکارانی پیش رو کومونیز لناو جامعات چیه بینی ابی اوان چی بکن بله اما خمان فکر خمان اویه که اما ام مشکلات ام مصیبتانا دانان این با زمان واسر مایداری تیاچه و جمهوری اسلامی تیاچه اتفاقا تیاچون جمهوری اسلامی با بس راو که ایمه چنه بتوانین لما یعنانه ایمه منظورم خلکی کریکار و زحمتکش و جنانن چنه لما یعنانه لجمهوری اسلامی دادیر کن اما کشمه کشمه که که گیان اما او رای اکشه با خوی گرک یسی حتی او شونه پیه کرید جنان چو سینه تو کریکار چو سینه تو جامعه با بات دواو با فرهنگی دوا کوتو با ناسیونالیزم با کردائیتی کردن با شیخ با ملا ملا چه تا پروش بلانگو هاوارکا شعارکا دا قصاکا او وا بی حرمتیه بنیو یو کوملگا کجنانن ایکا دی باشا خو ناکریه ما بیسین تا جامعه سرمایه داری روخه اتفاقا با او کم ملا هات درو جماعت جوان لجنو لپیاو لمنال کهت شونی و قطو بارانی که و تمات بارانی که و بلانگ وکت کشیت خوارو بیشکنی تو بیکیت سری بوا او حکومت پاشکشی که ایما اشه بتوانین لم کشم کشم بشکی خومن بولای خومن را کشین که عبارت لعزاد بون که عبارت لعصراحت که عبارت لعحترام که عبارت لعمسان بون ایما اتوانین و نمونهشی زور بوه
بۆچی ئەنجومەنی ژنان لە شارانە مەوجودە، بۆچی ئیتیحادی ژنان بوو، بۆچی هەشتی ئەیارەکە، هەشتی مارسەکان کە گیراوە و دفاع لە حەق و حقوق ژن کراوە و سخنرانی جۆراوجۆر کراوە، بۆچی هەر ئەو خانمە لە شار سەقزا ئەو تابلۆ جوانیە لەو ڕەتێقیە کێشاوە. یعنی من ئاوا لە قسەکانی تۆ ئاوا بۆی چوم لە ژنان و هەڵسوڕاوانی بزووتنەوەی ژنان و هەڵسوڕاوانی پێشتەی تەبەقەی کرێکار نابێ دەستدانن و ئەبێ بە هەر جۆرێکەیە کۆمەلگا متوجەی ئەو مۆزوعە بکەن کە خشونەت بۆ سەر ژنان لە مناسباتی دنیای سەرمایەداریەوە سەرچاواگرێ، لە مناسباتی مەسەبیەوە سەرچاواگرێ و ئەبێ بە شێوەیەك ئیشارەت بە مەسەلەی ئەو نمایشگای نەقاشی لە شاری سەقزا کرد کە خانمێک هەساوە بە هەر بە مەوزوعی توندودرێژی بۆ سەر ژنان نمایشگای بەم جۆرە هەرێکی تری دەرد و میحنەتەکانی ژنان بە کۆمەلگا نیشان بە لە شاری مەریوان ئەنجومەنهای جۆراوجۆر بەیانیان دەرکرد، لە شاری سنە ساڵانی ڕابردوویە مەشایەتی دەرکردنی بەیانیە بووین. پێت وایە ئایا ئەم بەیانیانە تا چەندێک، ئەم بەیانیە، ئەم نمایشگانە، ئەم قسە و باسانە تا چەندێک ئەتوانێت کۆمەلگا ڕۆشنۆ کاتۆ و لانیکەم توندوتیژی لەو جامعە هەرچەند هەتا ڕوخانی سەرمایەداری ئەم توندوتیژیانە هەر هەیە، بەڵام هەتا کونێ ئەو کۆمەلگا سەرمایەداری و دروستکردن بڕوخێ و دنیایەکی سۆسیالیستی دروست بێت، ئەبێ ئێمە لانیکەم ئەم توندوتیژیانە جامعە کۆمەلگا هەڵسوڕاوان هەوڵ بە ئەم توندوتیژیانە کەمترۆ کاتەوە و وەکو شتێکی قیزەوەن چاوی لێ بکات. چەندێ موافقن ئەم بەیانیانە، ئەم نمایشگانە، ئەم قسە و باسانە؟ مەسەلەکە ئەوەسە کە ئەم جەنایەتە ڕوو ئەدا لە کۆمەلگایەکە، لە شارێکە، لە دێیەکە، بێتەفاوەتی، حەساسیەت نیشان نەدانن لە مقابل ئەو وەزعیەتە نەوێساندن، ئەمە جێگەی تەئەسوفە، ئەمە خراپە، ئەمە کە ئیسواشە جەماعەتێک کۆنەپەرست و دواکەوت و هەر پەیاوێ وەلێ ئیمڕۆ کە خەڵک ئێران بە تەواوی هەڵساون کارگەرانی حەفتەپە نەک دفاع لە خۆیان هەوڵدان بۆ چارەسەرکردنی کۆرۆنا، دفاع لە خەڵک و بەتایبەت ژنانی ئەفغانستان هاتووە سەمەیان، خوزستان یەکسەر هاتووە سەمەیان، چۆن ئەشێ ئێمە کەسێک ئاوا بیخنکێنن و ئاوا تیکە تیکەی کەن و ئاوا بیخەنە ناو فازڵا و یا لە شار سنا شەش شەش بکوژێت و دوان دوان بکوژێ و یا لە بشارانە، ئەم ئیحساس مەسئولیەت نەکردنە، ئەم بێتەفاوەتیە، ئەوە کەم من جارێ من نیم، ئەمە جێگەی ئیرادە. من گەرەک من نمونە بێژم بۆ تۆ لە ساڵهای ڕابردووە زۆر نمونە بووە، مەسەڵەن بۆ نمونە تەئاتر خیابانی لە شارەکان کوردستانە بەتایبەت لە مەریوانە، ئەو کچە، ئەو ژنە کە بەو تەئاتر خیابانیە وا نیشانی دا و واقعەن جێی ڕێز و ئیحترام و خۆشەویستی بوو، یا هەرم خانمەوە ئەو نمایشگایە داناوە، یا ئەو جەماعەتەوە ئەچن لە پارکێک لە شار سەقزا شەم داگرسێن و یادێک لەم ئینسانە ئەکەن، ئەمانە ئەشێ گوڵباران کرێن. یا مەسەڵەن بۆ نمونە ژنانی سۆرفپوش لە مەریوانە، یا هەر ئەو ئەنجومەن ژنانەوە هەیە لە مەریوانە، یا ئەوە کە لە ئەنواعیش ئام ئاخرین مواردە بووە بەرامبەر بە سەلەفیەکان ژنان خۆیان نیشاندا لە داسێرن و مەریوانە. جامعە و بەتایبەت ژنان لە قەباڵی ئەم توندوتیژیانە بێتەفاوت نین، هەڵسوڕاوانی بزووتنەوەی ژنان هەموو هەوڵ و توانای خۆیان خستووەتە گەڕ کە بەرامبەر بەم توندوتیژیانە بوێسن و هەوڵەدەن کە سەمپاتی جامعە بۆ لای خۆیان ڕابکێشن. ئەمە نیشانە کە پێشڕەوانی جامعە نسبەت بە ئیتفاقاتی ئەو جامعە بێتەفاوت نین و تەلاشەکەن و هەوڵەدەن ئەم تەلاشانیان گرتکەنەوە. ڕاستە، بەڵام ماوەیەکە متاسفانە زۆر کەمی کرووە، وانە هەر بەو میزانەوە ئەعترازاتە
او نارضایتیان او یکگرتویان کمی کرد با میزان جنایتی باشه ام کم کردن و به نظری تو حالا گره تو با مشکلاتی که اقتصادی و کو کرونا و کو برسیتی هموی امانه دست ها به دستی که که انسان کن هین کن فرمو ای چون یکی اتفاقا یکی لپای اساسی کنی فقره فقره کبره چو سه بازار کاری دست نکو تو اتو سو با مالو شرف روشه به جنوب نالکی کابرا نوکو فقط نوکی هاور دوتو یا سیف زمینه هاور دوتو گره کسی او گوشتی بود روز کن احتیاجی برسیتی نبونی شرف روشی جمهوری اسلامی بم خلقه مسئله کرونا ها امروش ورسو هشتا هش نفر لیران اتیا چون با امار و خوین ایجنی لسقزا و سخوش شایدی مرتب خلقتیا اچه لمریوانا لشارکان ترا امانه مسائل لكن واقعا جامع داغانه كان ولي وتم اما كشمه كشمه امانه جمهوري اسلامي مسبب يسي اي بوشي لمولاتان ترا حر لبالدس او على كشوره كان ترا لوش فقيرتن وريوانيه لفكره بون او قريج يسي ام خلطه بم جوره تسليمي بن بويا ام خلطيشه اشي بهرشي هيزو نشاني بن كتسليمي نابن هروال مقابل کرونا مثلا کولان با کولان و درگاه با درگاه سمپاشیان کرد که اشه واقعا دست گلبه با دست او شوره های محلاتو و گلباران یان که هروایش اشه لمقابل امتنو تیجیانا انواعی نهاد تشکل اتحادیه انجمن انواعی شد دروس که هر او جنه پیش روانه و لو بر او کارانیانه اکر او جوانانه و او کارانیانه اکر اوانه و امرو خریق بعض کارترن وکو انجمنی ادبی و انجمنی دفاع لچیا صوت و فلان امانه خو باشه گشتی جه خویه ارزشید ای بو متوجه او نید که خریق نفره کاند دانه دانه تیکه تیکه یعنی بو حسیبه ابی هل سوراوانی کریکاری و هل سوراوانی محیط زیست و سوراوانی جنان پیوندیک لنا خوانا دروس بکن که همو اتفاق کانی او جامعه دخالت گرد بن تیایا و تیا بشدار بن و موضع گیری بکن لبرابر ام اتفاقانا کاملا دروس اقصد اشه شورای محلات هروا که دروس بوا هروایش شورای محل کار دروس بی هروایش شورا لست بریگ مسائل جورا و جور و هیل ناو جامعه ام شورانه دخالت ایتیا کن دا نرن با جماعته که محدود با تعداده گوازن امانه خویان با آواتی هم خواست و برون کچه و کلان سمپاشی کن اما وظیفه همو انسانه که به انصافه همو انسانه که به احساس مسئولیته همو انسانه که و ها به دربس او جامعه اشه حساسیت نشان بین اشه چین بدم یکو اشه دانشین تکبیر و رایش کن اشه خومن متحد کن امرو با برانبر که لگر امتنو تو جیانا و پاشک شد کردن با همو دزرجی و بجنان کریه و هر امانه ببی بپایا با سوزی اداره کردن تواوی جامعه زور سپاس محمدی راستی دبیری دفتری کردستانی حزب حکمتی خصی رسمی سپاس با بینران و بیسرانی رادیو نینا که تا ام ساعت لگه مرم روشی کشد قربانت بم نایکی گوره با خشونت علیه جنان با ظلم و زور علیه جنان با پیش و برو یک گرتوی برو دست نانه دست ناو دست یک بر علیه ام دیارده چپل و ناشرین و زد انسانیه هر بجید قربانی تو زور سپاس محمدی عزیز